جۆرەکانی یادگار بە گوێرەی هەستەکان. ئێمە پێنج هەستەوەرمان هەیە. هەریکێک لەمانە جۆرێک لە زانیاری بۆ ناومێشکی ئێمە گوازێتەوە و ئەو جۆرە خەزن ئەکرێت. کاتێکە خەزم کرا ئەتوانین بە ناوی هەستەوەرەکەوە ناوی بنین وە گۆی بڵین زانیاریەک بەڵام زانیاریەکە وێنەیە، زانیاریەکی تر بەڵام زانیاریەکە دەنگیە. بەڵێ، ئێمە چاومان هەیە؟ گوێ، جەستە، لووت، دەم. هەریکێک لەمانە یان زمان هەریکێک لەمانە بینین، بیستن، بەرکەوتن، بۆن و تام ئەگوازنەوە بۆ ناو مێشکی ئێمە. کاتێکم زانیاریە هەڵەگیرێت توانین پێی بڵێین جۆری یادگە بە پێی هەست. بۆ نمونە بینین ئەتوانین بڵین یادگەی بینینی، واتە ئەو هەموو وێنە و ڤیدیۆیانەی کە لە مێشکی ئێمە هەڵگیراون. یان بیستن بڵین یادگەی بیستنی. بەڵام یادگەی بەرکەوتن دوو جۆر زانیاری هەڵگرێ، یەکێکیان یادگەی هەستیە و ئەوی تریش یادگەی جوڵەیی، وا یادگەی بۆن و یادگەی تام. ئێستا ئەمەوێ بە کورتی باس لەوە بکەم کە ئەم جۆرە زانیاریانە لە مێشکی ئێمە کە هەڵەگیرێن کامیان زۆر یارمەتیدەرە بۆ ئێمە تاوەکو سەرکەوتوو بین لە پرۆسی خوێندن و فێربوونە. وەکە بینین ئێمە فێربوون لە قوتابخانە وەرگرتنی زانیاری بۆ تاقیکردنەوە نە بە تامە و نە بە بۆنە، پێچێ بۆنکردن یان تامکردن بۆ چێشلێنەرێکی بەتوانە زۆر زۆر گرنگ بێ، چونکە بەو یادگەی ئەتوانێ بە وردی دیاری بکات کە ئەمە چی کەمە، چی زۆرە. بۆ نمونە بازرگانێکی چا کە ساڵانێکی زۆر لە کوردستان کاری بازرگانی چای بووە، هێندە توانای بۆنی بەهێز بووە کە هەموو جارێک چایەکەی بە وشکی بۆن کردووە زانیوێتی جۆری ئەم چایە چییە، ئایا ئەسڵە یان تەزویرە. و هەموو کار و بازرگانیەکەی ئەو لەسەر ئەم توانایی خۆی ماوەتەوە کە یادگەی بۆنی زۆر زۆر بەهێز بووە. بەڵام خوێندن و لەبەرکردنی زانیاریەکان زۆر جار ناکرێت بە بۆن و بە تام یان بە جووڵە و بە هەست هەڵیان گرین. بۆیە زۆر جار ئەم زانیاریانە ببینین یان ببیستن ئەپارێزرێن، وەک ئەوەی کەسێک شیعرێک هێندە ئەڵێتەوە کە دوایی هەل لە خۆیەوە بە دەمیایەت و ئەتوانێ لە کاتی تاقیکردنەوە بینووسێتەوە و یان پێناستەیەک و یان هەردێڕێکی تر. بەڵام هەندێک هەن پشت بە چاویان دەبەستن لە هەڵگرتنی زانیاریەکانە، هەنێکیش تەنها یادگەی بیستنی. بۆیە توێژەران هاتوون توێژی نەوەیان کردووە بزان کام یەک لەم زانیاریانە، کام یەک لەم یادگانە بە باشترین شێوە زانیاریەکە بۆ ماوەیشی زۆر هەڵەگرن. ئێستا بەڕای تۆ گرنگترینیان کامەیە؟ ئایا بینینیە، بیستنیە، هەستیە، جووڵەیە، بۆنە، تامە، کامەیانە؟ بەڵێ، یادگەی جووڵەیی یادگەیەکی زۆر زۆر بەهێزە ئەگەر تۆ لە مناڵیە فێری پاسکیل سواری یان مەلەوانی یان چنینی شتێک یان وەرزشێکی دیاریکراو بوو بیت، باش لێهاتوانە ئەوەت ئەنجامیابێت. ئەوا بە دڵنیایی پاش 20 ساڵی تر و 30 ساڵی تر تۆ بە جوانی ئەوانت لەبیرماوە، هەر وەکو ئەوەی کەسێکی بەتەمەن ئەتوانێ دوای 30 ساڵی کەش مەلە بکا لە کاتێکا 30 ساڵ لەوە پێش مناڵێ بووە کە یان گەنجێ بووە کە توانیوێتی مەلەوانێکی باش بێت. کەواتە مەلەکردن کە چەند زەحمەتە و تۆ پێویستت بە چەندین کاتژمێر هەیە تا فێری ئەبی، بەڵام ئەبینین لەو سەریشەوە بۆ ماوەیەکی زۆر لە یادەوەریمانە ئەمێنێتەوە و بە ئاسانی لەبیر ناچێتەوە. بەڵام هەر وەکو وتمان پێ ئەچێت تۆ خۆت ئامادە بکەی بۆ تاقیکردنەوەیەکی جوگرافیا یان مێژوو زیندەوەرزانی یاخود فێربوونی زمان، لەم کاتەدا تۆ زیاتر پشتەبەستی بە یادگەی بیستن و یادگەی بینین. زانایەک توێژینەوەی کرد لەسەرەوەی کە ئایا یادگەی بینینی باشە یان یادگەی بیستنی. هات کۆمەڵێ وێنەی زۆری هێنا پیشانی خەڵکانێکی یا کاوەکو سامپڵ وەریگرتبوون بۆ تاقیکردنەوەکەی. پاشان جارێکی کە کۆمەڵێ وێنەی پێپیشانیان هەندێک لە وێنەکان پێشتر بینی بووینیان، هەندێک لە وێنەکانیش نوێ بوون.
تاقیکردنەوەکە ئەوە بوو ئایا تو ئەم وێنەیەت بینی جاری پێش و یان نا. پاشان تاقیکردنەوەی دەنگی ئەنجاممە، کۆمەڵێ دەنگی هێنا بوو، دەنگەکان هیچ مانایان نەبوو، هەروکوی چەند پیتێک بلچێنی بەیەکە. بۆ نیمونە ز ئارێ زارۆ مەسەەن شیسا شتی ئاوا بێمانە، کۆمەڵە دەنگی هێنا، دەنگەکان یا بەگوێی بەشدار بۆکانە. پاش ماوەیەکی تر کۆمەڵە دەنگی هێنا جارێکی تر، وتی ئایا ئەمە جاری پێش و بیستوتە یاننا. ئەم جارش ئەنجامەکەی وەرگرت، بۆی دەرکەوت زۆرینەیان لە وێنەکانە ڕاستیان کرده بوو، بەڵام لە دەنگە زۆرینەیان لێیان تێکچوو بوو. کەواتە یادگەی بینینی بۆ ماوەیەشی زۆر بە وردی ئەمێنێتەوە. کەواتە ئێستاکە ئەگەر تۆ بتەوێ شتێک لەبەر بکەی بۆی لە کاتی تاقیکردنەوە بیرە بکەوێتەوە، باشواایە کۆدەکانی بە وێنە لەبەر بکەیت و ئەوەی کە تۆ شتێ بکەی بەدەنگ ئەمەش باشە، بەڵام نابێ کۆدەکان دەنگ بن، چونکە فایلە دەنگەکان لە مێشکی خۆتا زۆر بە ناڕەحەتی توانی بدۆزیتەوە. باشترین تێبینی لەسەر ئەم بابەتی کە لە بێشچاوی تۆیە کە باز لە جۆرەکانی یادگەی بە جۆری هەستەکان ئەوەیە، کاتێک کە تۆ بتەوێت زانیاریەک زۆر بە قوڵی و بەباشی لە مێشتا خەزم کەی، باش وایە زۆرینەی ئەم هەستانت بەکار بهێنی، وەگەوەی کە تۆ ئەم پارچە زانیاری بکەیتە وێنەیەکی گەورە لە خەیاڵی خۆتا و بە لەحنێکی خۆش بیڵێیتەوە، ئیحساسێکی بخەیتە پاڵ، جووڵەیەکی بخەیتە پاڵ، تام و بۆنی بخەیتە پاڵ، و بەم شێوازە بەهێزی بکەی ئەو کاتە بە دڵنیایی بۆ ماوەیەکی زۆر لە مێشکی تۆ ئەمێنێتەوە. پێچێت تەنها بەچەند پێداچوونەوەیەک ئەم زانیاریە وەک ئەوترێ وەکو ناوی خۆت لە مێشکتا بپارێزی.